what's going on right now. Here we have a president of the United States who's dealing with Putin in a way that هاوڵاتیان he in fact ئەم is, گەردەلوولەی we ئێستا know ڕوبەڕووی he's- دەبینەوە we've هەرگیز learned هاوشێوەی نەبوو overwhelmingly that زیاتر he لە is out there 130,000 کەس not بەهۆی doing a damn ڤایرۆسی thing کۆڕۆنا about و the fact جانیان that لەدەست there's overwhelming بە evidence پێی that زانیاریەکانی Putin بەشی has gone پزیشکی and لە is زانکۆی paying کۆلۆمبیا significant ئەگەر bounties دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا to kill چەند American مانگێک پێش soldiers هاتنی ڤایرۆسەکە in Afghanistan. یاخود چەند هەفتەیەک پێش My هاتنی son was ڕێکاری still alive توندی after بگردایەتە spending a بەر year in Iraq. I don't ئەوە know what the ژیانی hell I would زۆر do. لە هاوڵاتیان How all ڕزگار those دەکرا parents feel, ئەو ژمارە all بۆ you who 36,000 serve گیان لە folks. The دەستدان storm we're کەم facing دەکرایەوە today is unlike any بەڵام we've ئێساش seen in ئەم our ڤایرۆسە lifetime. هەر بەردەوامە و More than بەردەوام ئامارەکان لە بەرزبوونەوەدا 130,000 people بەڵام دۆناڵد dead, ترامپ هیچ هەنگاوێک نانێت بەهۆی دۆناڵد ترامپەوە بێکاری لەو پەڕیدایەوە جگە لەوەش ئێستا ئێمە ڕوبەڕووی کولانەوەی برینێکی کۆن بووینەتەوە کە نایەکسانی و ڕەگەزپەرستیە ئێمە لە هەموو کات زیاتر پێویستمان بە گەلێکی بەهێز و زۆر پارێزراوتر و یەکسان و یەکگرتوو هەیە This pandemic is still raging. It's going up. I just got off an hour and a half phone call with the leaders in the medical community telling me what's about